ناوەندێکی ڕۆشنبیری کەرکووک دیبەیتێکی تایبەتی بۆ سێ کادری باڵای یەکێتی و پارتی و یەکگرتوو هەروەها بە مەبەستی تاوتوێکردنی پەیامەکەی مەسعود بەرزانی لەبارەی چارەسەرکردنی قەیرانە سیاسییەکان و پرسی سەرۆکایەتی هەرێم ڕێکخست. لە دیبەیتەکەدا ڕاوسەرنجی جۆراوجۆر لەو بارەیەوە خرانەڕوو. کادیرەکەی یەکێتیش تاکیدی کردەوە لەوەی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئومێدەوە دەڕوانێتە هەر هەنگاوێک کە بۆ چارەسەرکردنی قەیرانەکان بنێرێت. بۆ تاوتوێکردن و گفتوگۆکردن لەبارەی پەیامەکەی مەسعود بارزانی بۆ چارەسەرکردنی قەیرانە سیاسییەکانی هەرێم و پرسی هەر سێ سەرۆکایەتیەکە، ناوەندی ڕۆشنبیری دیالۆگ دیبەیتێکی ڕێکخست بۆ هەرێک لە فەهمی بورهان ئەندامی مەکتەبی ڕێکخستنی یەکێتی نیشتیمانی کوردستان و محەممەد خورشید ئەندامی سەرکردایەتی پارتی و ڕێبوار سەید گوڵ ئەندامی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی متهمیشین بەوەی جارجار پێمەڵەرەوە مەخۆرخی هەموو شتێکتان کردووە، ئەچەنێ مە لەگەڵەو کەلیمەیەنی بەڵام مەجبور بووی لە پۆستەکان پڕکەینەوە. لە دیبەیتەکەدا ڕاوسەرنج و تێبینیەکانی خۆیان لەسەر کۆی کێشەکانی هەرێم و پەیوەندیەکانی لەگەڵ عێراق وڵاتانی دراوسێ خستەڕوو. محەممەد خورشیدش پەیامەکەی مەسعود بارزانی بە کلیلی چارەسەرکردنی کێشەکان ناوبرد. لە گفتوگۆکەی ئەمڕۆ ئەو بابەتەی پەیامی جنابی سەرۆکی هەرێممان شی کردەوە و ڕێی پارتیمان لەسەردا. پارتی دیموکراتی کوردستان پێی وایە پەیامەکە پەیامێکی باشە، کاتێکی باشیش بووە. هاوپەیمانی ستراتیژی ئێمەش کە یەکێتی نیشتیمانی کوردستانە هەمان بۆ چوونیان دەربڕیەوە، ئەمەش بۆ ئێمە جێگەی دڵخۆشی بوو. پێمان وایە کارکردن لەسەر پەیامەکە، گوێگرتن لە یەکتری و دانوستاندن لەسەر پەیامەکە، کاریگەری پەیامەکە لە دوای ڕۆژ دیارییەکە، ئەوەندەی کە هەیە ئەو پۆستانەی کە هەموو لایەک پێیان وا بووە بۆ تە گرفت و لەمپەر لەبەر حاڵەتەکە، ئەوەندەی بنسبەت ئێمە پارتی ئاراستە کراوین لەسەر ئەو مۆزوعە مەسەلەی پۆستی سەرۆکی هەرێم بووە، پارتی ئامادەیە گفتوگۆی تەواوەکە و وەکو جەنەبی سەرۆکی هەرێمی جووتوویەتی ئامادەین هەر برایەکە دەستنیشان بکرێت یا هەر کەسێک کە دەستنیشان بکرێت بە ئامانەتەوە پۆستەکەی تەسلیم بکرێت. نوێنەری یەکگرتوو یەکێتیش لە دیبەیتەکە بە ئومێدەوە لە هەر هەوڵێکە ڕوانن کە ببێتە مایەی ئاشتەوایی کۆمەڵایەتی و چارەسەرکردنی قەیرانەکان و ئاسایی کردنەوەی دۆخی هەرێم و کۆتایی هێنانی نەهامەتی هاوڵاتیان. هەر پەیامێک پێویست بەوە ئەکا لایەنەکانی ناکۆک لە مەسەلەکەیە بە شێوازێک باسی ئەو شرۆڤەی ئەو پەیامە بکەن کە ئایا تا چ ڕادەیەک ئامادەباشییان تیا هەیە بۆ گۆڕانکاری لەسەر ئەو ڕایەن کەوا پێشتر وەستاون لەسەری. بۆ نمونە لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم، ئەگەر پارتی بە هەمان نەفەسی جاران بێتە پێشەوە، کەواتە ئەم پەیامە ئەچێتە پاڵ پەیامەکانی تر هەموو لایەنەکان بەتایبەتی یەکگرتووی ئیسلامی کوردستان. ئەم پەیامی بەڕێز کاک مەسعود بە دەروازەیەکی باش ئەزانن بۆ دووبارە دەستپێکردنەوەی گفتوگۆکان. چارە زۆر بۆ ئەوەی بڕیان لۆ بدەین هەر پێنج لایەکە لە سەری کۆکنیاننا، بەڵام هەندێک ئاماژەی ئیجابی هەیە بۆ پێی کە پۆستی سەرۆکایەتی هەرێمیش بەشێکە لە کێشەکان، کامە جیاوازە لە پەیامەکانی تر بۆ پێی کە جاران سەرۆکایەتی هەرێم ئەخرایە دەرەوەی کێشەکان. ئەمە ئەکرێت وەکو سەرەتاکی گرنگ تەعاملی لەگەڵا بکرێت و ئەم پەیامە ئەگەر نیەتی کاتکوشتن لە پشتیەوە نەبێت ئەچوانێ بەشێ لە کێشەکانمان چارەسەرکە بۆ لەبێ هەر سێ سەرۆکایەتیەکە یەک پاکێجە و هەوڵی گۆڕانکاریە درێ لە هەر سێ سەرۆکایەتیەکە. ئەمە داوای هەموو هێزە سیاسیەکان بووە. من پێم وایە سەرەتای چارەسەربوونی کێشەکان وردەوردە دەر ئەکەوێت، ئومێدیش ئەەکەم هەموومان بە هێمنی بەشێکی عقلانی هەوڵی چارەسەرکردنی کێشەکان بدەین. پرسی سەرۆکایەتی هەرێم و پەرلەمان و حکوومەت کە بەڕای چاودێران ئێستا لە هەر کاتێ زیاتر لە قەیراندایە بابەتی دیبەیتەکە بوو، ئامادەبووان و بەشداربووانیشی ڕێککەوتنی سیاسی و پاشان بە یاساکردنی ڕێککەوتنەکان لە پەرلەمان بە تاکە چارەسەر دەزانن بۆ هەر گرفتێک نەک سەپاندنی ڕاوویستی هیچ لایەنێک. محێدین عومەر، کەناڵی ئاسمانی کەرکووک.